سڵاو ڕێز هاوڕێیانی هێژا هیوادارم باش و تەندروست و سەلامەت بن لە هەر شوێنێکی دنیان. ئەوەی ئێستا لە کوردستان بە گشتی و لە هەولێر بە تایبەتی ڕوودەدا بەڕاستی جێگای داخە. دووبارە لێرەوە سەرەخۆشی بۆ شەهیدانی ئەم کارەساتە دەردەبڕم کە هاوبەشی خەمیانین. هەرچەندە ئەمە دوورین بەڵام بڕواتان نەبی بە بە ڕۆح لە کوردستانی لە ناو خەم و ئازارەکانی خەڵکین. زۆر جار خەڵک لەمە دەپرسێ کاکە ئەنگۆ دوورن چیشتان بۆی دا لە پشت کۆمپیوتەرێکی دانیشتوونە دەست بە قسان دەکەن و قسەی زلزل دەکەن. ئەمەش دەتوانین لێرە وەکو هەموو ئەوڕوپیەک بژین بەڵام بڕواتان هەبی هاوڕێیان یانی ژیانی مە نەوەک ئەوڕوپیەک دەژین نەوەکو خەڵکی کوردستان لەو ناوەندەی تیادا ماوین یانی نە کوردین نە ئەوڕوپینە لە ناوەندێ ماوین بە جەستە لە ئەوڕوپاین بە ڕۆح و دڵ لەگەڵ خەم و ئازارەکانی خەڵکی کوردستانی کە ئازاری وان ئازاری مەشە. ئەمڕۆ دەمەوێت باسی شتێکی تر کە پەیوەستە بە لافاوەکە بکەم کە ئەو سەرسەری و سیاسیانەی باشووری کوردستان سەرسەریە ئیداری و سیاسیەکانی باشووری کوردستان بە تایبەت باسی خەڵکی سیاسی و ئیداری هەولێر دەکەم چ گەمەیەک بە هەست و سۆزی ئەو خەڵکەیە دەکەن چۆن پارەیان لێ دەدزن هەستیش پێ ناکەن هاوڕێیان یابان هەفت ملیار دۆلاری بە قەردایتە حکوومەتی عێراقی وەکو قەرز لەو هەفت ملیارەی 770 ملیۆن بەشی هەرێمی کوردستانە بەبەر هەرێمی کوردستان دەکەی واتە هەولێر و دهۆک و سلێمانی من باسی دهۆک و سلێمانی ناکەم ئەمڕۆ بەس باسی هەولێر دەکەم کە ئەو پارەیە چی لێ هات و چۆن دزرا و لە بۆ چ هات بۆ کوردستان هاوڕێیان لەو 770 ملیۆنەی 288 ملیۆنی بەشی هەولێر بوو پارەکە لە بۆ چ هاتیە لە بۆ تەسفیەکردنی ئاوی قوڕس لە شاری هەولێر تاوان هاورێیان من لە بڕۆکسل دەژیم بڕۆکسل جیۆگرافیای بڕۆکسل زۆر لە جیۆگرافیای هەولێر دەچی بەڵام هەولێر کەمەک باشترە چۆن یعنی هەولێر سێ لای بەرزە دەرچەیەکی هەیە کە لە ڕێگای دەشتی هەولێرەوە دەرچە دەردەچی بەڵام بڕۆکسل هەر چوار لای بەرزترە لە بڕۆکسل یعنی جاروەیە لەو بڕۆکسلێکی من تێدا دەژیم دوو شەو دوو ڕۆژ ئاوا باران دەباری بەڵام هەرگیز گوێبیستی ئەوەی نەبووینە لافاو ڕوودەدات لەبەر چ لەبەرئەوەی سیاسی و ئیداریەکانی ئێرە گەندەڵ و سەرسەری نینە وەکو محەممەد ماغوت دەڵێ نیشتیمانەکەی خۆیان خۆش دەیە پرۆژەی استراتیزیان لە بۆ کردیە یعنی هەر چاردەورەی بڕۆکسل بەرزترە لە بڕۆکسل تەنها یەک کۆڕنیشیان لە بڕۆکسل کردی وەکۆ کۆڕنیشەی لە هەولێر هەیە کەچی ئەوەی لە هەولێریان هەموو کردە پرۆژە خەریکەوە هەر مەفعی دەکەنەوە یانی هەبوونی یەک دەرچە لە هەولێر کە هیچمان بەڵام ئەو سەرسەریانەی ما نایکەن ئێستا با بگەڕێن و سەر باسەکەمان ئەو 288 ملیۆنە چی لێ هات ئەگەر دەتانەوێت بزانن چی لێ هات دەرئەنجامەکەی ئەو لافاوە بوو کە خەڵکی هەولێر بینی لە چەند ڕۆژی ڕابردوو کۆمەڵک شەهیدی کۆمەڵک خەڵک بوونە قوربانی ئەم لافاوە ئەوە خەڵک بوون قوربانیەکانی ئەو لافاوە یعنی ئەو پارەیە هاوڕێیان درایە هاتیە لە بۆ عێراق لە عێراق هاتیە لە بۆ کوردستان بەشی کوردستان دیارە چەندە بەشی هەولێر 288 میلیۆن دلار ئەو پارەی چی لێ چیان لێکرد چۆنیان دزی یعنی لەوەی دڵنیا بین کە پارەکە هاتە هەولێر دەمێ بەیەکەوە سەیری ئەم ڤیددیوە بکەین کە پارێزگاری پێشووی هەولێر لە پەنجایەمین ڕۆژی دەست بەکاربوونی دان بەوە دادەنێ کە پارەکە هاتە هەولێر و لە هەولێر لە بۆ پرۆژە ئاوی قوڕس بەکاردێت بە بەیەکەوە ڤیددیوکە بین دواتر قسە دەکەینەوە. ماوەیەکی زۆرە یابان قەرزێکی ه ملیاری داوەتە عێراق و بەشی پارێزگای هەولێر لەم قەرزە بریتی بوو لە 288 میلیۆن دلار وێڕای هەندێک بابەتی تریش کە پەیوەندی بە ئاوە هەبوو ئەویش بۆ ئەو 288 میلیۆن دلارە بۆ تەسفی ئاوی قڕس بوو لە هەولێر کە یەکەکە لە هەرە خاڵە لاوازەکانی هەولێر تا چەند ئەگەرێ لە ماوەیەکی زۆرە یابان قەرزێکی ه ملیاری داوەتە عێراق و بەشی پارێزگای هەولێر لەم قەرزە بریتی بوو لە 288 ملیۆن دلار وێڕای هەندێک بابەتی تریش کە پەیوەندی بە ئاوەوە هەبوو ئەویش بۆ ئەو 288 ملیۆن دلارە بۆ تەسفیەی ئاوی قوڕس بوو لە هەولێر کە یەکێکە لە هەرە خاڵە لاوازەکانی هەولێر ئەوە تا چەند ئەگەرێ لە بینیتان ئەوە دانپێدانانی پارێزگاری پێشووی هەولێرە کە پارەکەیان وەرگرتووە لە بۆ پرۆژەی ئاوی قورسیشە لە بۆ چارەسەرکردنی پرۆژەی ئاوی قورسە لە هەولێر بەڵام پرسیاری سەرەکی ئەوەیە چیان لەو پارەی کرد چۆنیان دزی ئەنی لە دوو ڕۆژی ڕابردوو کۆمەڵێک گەندەخۆر کۆمەڵێک ڕۆشنبیر و ڕۆشنبیری چێ وەڵا فشەنبیر نەک ڕۆشنبیر هاتوونە پینە لە بۆ ئەم دەسەڵاتە دەکەن دەنەوە کارەساتی سروشتیە ئەوە کارەساتێکی سروشتیە بەرۆکمان هاتێ نەوەڵا هاوڕیانەوە کارەساتی سروشتینی ئەو کارەساتی دەستکردە ئەوە کارەساتی حکوومەتی ئیداری و سیاسیە چەتەکانی کوردایەتیە ئەنی هاوڕێیان ئەو پارەیە وەکو بینیتان کە پارێزگاری پێشوو وتی لە بۆ چارەسەرکردنی ڕێڕەوی ئاوی قورسە ئەوان هاتینە چیان کردیا جارێ پارەکەیان دزی ئەوە لێگەڕێ لە دزینەکەی و ڕێڕەوی ئاویشیان گرتیە کە جاران بە سروشتی دەهات دەڕیان گەورەترین کێشەکە لە ڕووبەڕووی دارەتووی بۆ لەم لافاوە شاری زەیتونە با پرسین شاری زەیتون چێ شاری زەیتونی ئامۆزاکانی مەسعود بارزانیە عەبدولمهیمن بارزانی و برایەکانی ئەوان هاتوونە ڕێڕەوی ئاوەکەیان گرتیە ئاوەکە هەموو دەستۆ ناو دارەتووی ئەوەیە کێشە سەرەکیەکە یعنی بە کورتەکەی هاوڕێیان ئەوان ئەو پارەی لایەمان لە بۆ دروستکردنی ڕێڕەوی ئاوی قورس هاتیە دزیان و عپەلوشیان کرد ئەی بە قوزەڵ قورتیان بی ڕەبی هەمووی بکەنە دەرمان لە بۆ نەخۆشیەکانی خۆیان کو ئەو خەڵکەیان سەرگەردان کردیە کو ئەو خەڵکەیان تووشی ئەو دەردەسەری و ماروێرانیەی کردیە یعنی هاوڕێیان خەڵک هەیە تەبەن هاوڕێیان دارەتوو خەڵکە هەژار نشینی لێیە نەک وەکو بەشی ڕۆژئاوای هەولێر کە هەرچی دز و گەندەڵ و سەرسەری سیاسی و ئیداریە لەوێن دەرجێنیشینن های لایف بۆ خۆیان دەژین خەڵکی دارەت و خەڵکە فەقیر و هەژارەکەیە یعنی بە دەردەسەری و کۆلەواری توانیتی خانیەک دروست کە ناماڵک پێک بینیتن سەرسەریەکانی سیاسی و ئیداری کوردستان لە پێناو خۆشگوزەرانی و دزینی پارەی خۆیان ئەو خەڵکیان تووشی ئەو لافاوای کرد جگە لە ژیانی زیانی مادی زیانی جەستەیشی لێ کردووە هاوڕیان ئەوان بە زمانی خۆیان دەڵێن پارەکەمان وەرگتیە و دزیتیشمان ئێستا کاتی ئەوەیە بپرسین دەبێ خەڵکی هەولێر ئایا ئەمە قبوڵ دەکا ئایا ئەمەی پێ قبوڵە ئایا لە کوردستان داواکاری گشتیمان هەیە ئایا پەرلەمانمان هەیە ئایا خەڵکی وشیاری شارمان هەیە ئایا خەڵکمان هەیە وژدانی هەبی فەرمونون ببینن بە چاوی خۆتان ئەوە بەڵگە وڵاتی یابان لەگەڵ ڕێکخراوی جایکا Japan International Cooperation Agency هەفت ملیار دۆلاریان بە قەر دایتە عێراق. عێراق بەشی کوردستانی 770 ملیۆن دۆلارە ناردیە. بەشی هەولێر 288 ملیۆنە. ئەوە بە قسەی پارێزگاری پێشووی هەولێر. ئەوە بەڵگە. ئەی بۆچی بێدەنگن؟ یعنی هاوڕیان ئەوە ئەو پارەیە کە ئەمە دەزانین هاتیە ئەی ئەوانەی نازانین دزیتیان لە چەند ساڵی ڕابردوو دەبێت چەند پارەیەکیان بە ناوی چارەسەرکردنی پرۆژە ئاوی قرس دزی و عپەلوش کرد یعنی لە هەمووی خراپتر هاوڕێیان لە داهاتوش ئەمە ڕوودەدا یانی ئەمە نەجاری یەکەم دەبی نەجاری کۆتاییش دەبیت ئەوە هەر ڕوودەداتەوە عێراق یارمەتیمان لۆ دەنێری حکومەتە ئیداری و حکومەتی چکر والله گوناع نایە حکومەتیان پێ برێ کۆمەڵێک ئیداری سەرسەری و سیاسی وەکو محەممەد ماغوت دەڵێت دێن پارەکە دەدزن باشە وەڕای ئەوە ئەوان ئەو پارەیە دەدزن حکوومەتی عراقیش پارەمان لۆ دەنێر ئەویش دەدزن. بڕێکی کەم دەدەن بە دەزگای خێرخوازی، خێرخوازی چ خێردزی بارزانی لەگەڵ ڕوانگەی کوڕ ڕوانگەی ئیدریسی کوڕی نێچیرە دزی ئەجۆ وەکو منەت پێمان دەفرۆشنەوە. یعنی لە هەمووی ناخۆشتر ئەوەیە دەبینم خەڵکەک ئەوە هەموو ماڵەکەی ڕۆیشتیە سەروماری ڕۆیشتیە ئەوجە دێ بە کۆیلایەتی لە پێش کەناڵەکەی وان دەڵێتن بە قوربانی حکوومەتی هەرێم بیتن دەستگای خێرخوازی بیری کرد نازانین دەستگای خێرخوازی پارەکەی کە لۆی دەینیتن دزی لەویش دەکاتن بە خێریش پێ دەفرۆشتەوە ئەوجە کاتشم هاتیە مەمنون دەبیتن مەمنونی خوای ئاخە ئەوەیە ناتێگەیشتوی خەڵکیمە یعنی پارەکەی لێ دەدزن بە خێریش بەشەکی کەمی پێ دەفرۆشنەوە ئەوجە مەمنونیشە یعنی دوایین قسەشم لە بۆ دەستگاکانی ڕاگەاندن یعنی هاوڕێیان قسەی من نە لە بۆ پەرلەمانتارانی پارتی و یەکێتیە نە لە بۆ دەستگا ڕاگەیاندنەکانی کوردستان 24 و ڕووداوە گلەیی و قسەیمە لە بۆ دەستگا ڕاگەیاندنەکانی ترە لە بۆ پەرلەمانتارەکانی ترە لە بۆ پەرلەمانی کوردستانە لە بۆ داواکاری گشتیە ئەوە بەڵگە ببینن 770 ملیۆنیان وەرگرتیە 288 لە بۆ هەولێراتێ و باسی دهۆک و سلێمانی ناکەم کۆمەڵک مافیا و سەرسەری سیاسی تر لەوێندەریش هەمان شتیان کردیە کە هیچ جیاوازی نییە لەگەر هەولێر ئەوە بە قسەی خۆیان ئەوە بەڵگەی ڕێکخراوی جایکا کە پارەی نردە کاکە لۆ نایەن بەدواداچوون بکەن چێ و پارەی دزیە چۆن دزرایە چۆنیان سەرف کردیە چەندیان دزیە چویتە چێن دەر ئەوە ئەوان ناکەن ئەدیشن گۆ چیە دەستگا ڕاگەاندنەوەی بەس پڕۆپاگەندەی لە بۆ حیزبەکەی خۆی بکە ئەوە ڕاگەاندنەن کە سەر بەخۆن ئەوان چی لۆ بەدواداچوون ناکەن ئەو هەموو خەڵکە سەرگەردان و ماڵوێران بووە کۆمەڵە خەڵک شەهید بوونە دەبڕۆم بزانن هۆکارەکەی چییە ئەو پارەی هاتی چۆن دزرایە چۆن سەرف کرایە ینی دوایین قسەم هاوڕێیان ئەوەیە ینی ئەوەی بینە بەرچاوتان ئەدەمە یەک نمونەیت کەتان لۆ باس بکەم من لە بەلجیکا دەژیم هاوڕێیان ئەگەر بە حیسابی کوردستان تەمەشای وەزعی من بکەی ئەمن وەکو ئەو ئاوارانەمە کە عەرەب و سوورینە لە کوردستان دەژین و لە ناو خێمەکانن بەڵام لێرە خێمە نیە لە بەرەوەی وڵات هەیە لەوێن دەرجیاوازتر یعنی بە کوردیەکەی ئەمن ئاوارەمە ئێستا لە بەلجیکا دەژیم لێرە ئیش دەکەم لە جیاتی ساڵک دوازدە معاشم دەنێ سێزدە معاشم دەدەنێ تێدەگەن چەند ڕۆژێک پێش ئێستا لە بۆ جەژنی سەری ساڵ هاوکاریان نردە نەک لە بۆ من لە بۆ هەموو خەڵک ئەوەیە حکومت بەڵام حکومەتە سەرسەری و دزەکەیمە بە بیانووی ئەو ڕووداوی لافاوەی کە دەستکردی خۆیانە پارەیان لەسەر دزیە و کۆمەڵک دزیان پێ دەوڵەمەند کردیە کۆمەڵک شاریان وەگرت تەمان شارەکان بە بەلاش وەردەگرن کە مڵکەکەی هی من و تۆیە خەڵکی کوردستانە دێن پرۆژەی وەردەگرن کۆمەڵک ملیۆن تێدا قازانج دەکەن و زەرەرەکەشی لە بۆ خەڵکی دارەتویە ئەوجا حکومەتەکە دێتن بە بیانوی ئەو کارەساتە لە ئێستاوە معاشی مانگی دوازدە فت هەر بیریشی لێ مەکەوە لەبەرەوەی نیتی تەواو ئەوەش چارەسە ینی ئەوەش یەکە لە مبەڕیڕەکانی نەدانی بۆیە گرینگە خەڵک ئەگەر پێی ناکەی دژی ئەو دەسەڵاتەش بیتن ڕووبەڕووشیان ڕابۆستی کورە واللە حەیبە واللە شەرمەزاریە کە دزەک دێتن ئەتوو دەچینی لەبەری دەپاڕێەوە ڕسمی لەگە دەگری دە یەک جار غیرەتت هەبی وەکو پیاو چار قسەی پێ برێ چار قسەی مستحقی پێ برێ واللە هاوڕێیان خۆمە هیچ لەو بەرپسە دز و گەندەڵانە ناکەین لە ئەوروپا نە لێیان دەدەین نە سوکە نە ئیهانەی جەستەیان دەکەین تەنها بە قسە بڕواتان هەبی نایارم بێنە هیچ وڵاتی لە هیچ کونێکی سەریان دەرکەن کاکە تو لە هەولێری سەرومارت هەمووی لە ژێر دەسەڵاتی ئەو سیاسیانە لە دەست چووە قڕیان بە سەری کردی ئەو ماڵەی مڵکەی بە هزار کۆلەواری و دەردەسەری پێیات کردیە. کەچی بەرپرسێک دێتن خۆی بە قوربان دەکەی کەچی بە شانازیەوە وێنەی بڵاو دەکەیەوە لایەنی کەم چار جملەی مستحقی پێ برێ جارش کە ڕووی نەوی بێتە ناو خەڵکی بۆ من زیاتر کاتتان ناگرم هاوڕێیان دووبارە ئەوە دووبارە دەکەمەوە بەڕاستی ئەوەی لە کوردستان ڕوودەدا بە تایبەت لە شاری هەولێر چەند ڕۆژی ڕابردوو ڕوویدا یعنی غەمباری کردینە دەبینین خەڵک سەر و ماڵ و گیانی دەڕواتن کۆمەڵێک سەرسەری سیاسی و ئیداری دێن بەمنەت بەسەری دەفرۆشنەوە کە پارەی دزراوی خۆشیان لێیان دەدزن ئەوجا ڕەنگە کۆمەڵە خەڵکیش برێ کاکەن گۆ زمانتان توندە یان ئەمە ناڕۆشنبیری نازانی قسە بکەین بەو سیاسیانە برین یعنی ئەمە چ بە سیاسی برین کە دز و سەرسەری بین ئەوە محەممەد ماغوتی شاعێر و ڕۆمان نووسە پێیان دەڵێ سەرسەری سیاسی بە فعلی جوانە سەرسەری سیاسی و ئیداری ئەو دەسەڵاتەیە و لەوانە خراپتر کۆیلە و چەتەکانیانە یعنی بینە بەرچاوتان ئینسانی چەند نەفس نزممان هەیە پارەی لێ دەدزرێ سەر و ماڵی دەڕوا ژیانی سەلامەت نییە لەو کوردستانەی ئەوجە دێتن بەرگری لەو سەرسەری دز و چەتە سیاسیانە دەکاتن قسە بە ئازادی خوازان دەڵێ خۆمەش دەتوانین لێرە وەکو هەموو خەڵکێک های لایف بژین بەڵام وەکو وتم یعنی ئەمە لە ئەوروپا دەژین ژیانمان لە بۆ خەڵکی کوردستانە بیر و هۆشمان لە خەڵکی کوردستانە لە ناو خەم و ئازارەکانیان دەژین بۆ من زیاتر کاتتان ناگرم کاتە چ خۆش ماڵ ئاوا.